باشه ایستانی بی ام سی ام که دادم باش خوشحالین لبرنامه ای که نوی وی از دگل آوکارم شنگا بیو از ایشا دبینو ام جارش هن ازمونه که تازه تر تاقیه کنو ایشه که تازه تر بله رابر ایسا ایما اچین باشوه نیکی که بلام وکو سیستمی که بی ام سی دینو نزاین شوه نکه کوه بلام اروی مزانیم ایشا کمان چیا هر وقت چیشتیک بو ایما دن را لگل مانا برای لباره هم جار با که اچید؟ خدا این نظرم، هم جارش یکم یا جار کنی تر بلا هم دلمیم از مونه که تازه تقیه گینه هم جارش همون که تک اچی نیشه که این زور زور دل خوشه بس هم جاره نظرم، هسته کم رکش من دوره با چی از زنی؟ نظرم، ما هسته کم هاچینی دسته جاده یکی سره کیوه هم؟ دبرو علم دانه رک من دور با که دوانه وامی دوانه شواده همی چانه لگل ما اگونجه ایستا اگونجه ام نبرو یشتا نتونه دی سری شکا لابچین سری شکا ای سر میرم که باشترم لتو همو که تو تو والی کشم یه با اتوش بی سر میرم کدم باشتری دی هر واب هر واب با ای چون با بینران بریاردم بزن من باشترم یا شنگا باشترا ام روش از مونه کینو تاقیق این وقت ایسا نزانیم کارنوی که من چیم بلا به هیوام بتوانم لم ازمونه شاب و ازمونه کنی ترم زور لو باشتر بم بس هاوران اتوانن لرگی کومنت و به اما بلا من باشترم یا رابر باشترم شنگا وا ورده ورده هستا کم اچین دروی شهر اچین لدروازه سلیمانی در اچین من بموتی لانه ایشا کمان لدرو بد راستا بلا هم هستا که تو راز بو و هم جاره هن لگلتا هاورام اون تا خوشه هم کات هاورا بین بلام او کاتی من لگو تو هاورام تو درجی من وسیت او کاتی که تو جگم من گلی مکا گلی نیا با بینرانی خو مام لینی سایم اچین در ویشار شنگا راستی ود هستی او دی اچ مدر اچین در وای شکم ان لوانی در و بیت زور زو هست بو گر اگادر بو یانچی نو لا اگادر نمون بس بو کوپی مودی و هستم کر طبعا اسا ام اچين ايشي كي تازه اكين بو ميشا تازه ازموني كي كي والله انت اجين شنك ام بشويه كين اوج لا قال معنا لا قال معنا شنگا واب زانم گشتينا شوينكا لا كارگي كي شيرمانيه چيت ام هديه دي نزيكا بينه ولا اوي حتى اكو بزانين کارگی شیرمانیه بس اما ایش من چیه بله؟ ماز درست کن، کیماغ درست کن، امشتانه درست کن، بزنین درست کرین یا اشتانه اصانه هن پرسه؟ هموشتی اگه لیزانینی خویه، هموشتی اگه پرسه، توانی بله، هموشتی اگه اصانه که تو دستر و کسا اگر تو لباره ای، تو بتوانی؟ کوره باله، من ماستیشم درست کردو ایسا چیم با ایو خوش ایسان لگل معنابن بزنین لم کارگی چی هیا، کارگی که شیرمانیه نگه ما نبینو اگر شنگا بزنم پیش بینه که تو راز بو زور زوری خراز بخیر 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 سر چاو منش برزن بخیر بخیر سر چاو بخیر بخیر تندرستیو سر چاو ایمه لکنال ای بی ام سی و هاتوین بخیر بخیر سر چاو لگل آوکارم شنگا برنامه وی اس من هیا بخیر بخیر سر چاو اگداری برنامه کن بله بخیر بخیر لکنال ای بی ام سی و بخیر هاتین تندکین بجید آمدیم بومو پرسیاره فرمو زور سپاس آمدیم بومو پرسیاره کاتا یعنی خواه آمده کرده ایمه پرسیاره لیب کن یعنی باش یاره دمه که پیانو تو اما امرو کارمند دیتوین بخیر بین سر چاو وکو کارمند دیلیر ایش اکینی تر بزنیم تو چی من پیلی ایمه ایکی بخیر بین سر چاو اما شوازی ایش کردین دیم کارگیه و طبعا شو این معنی فرم با فرم این ده کم بله ناو دست بیر فرم جلی تایبت تان هیا انا پیشو پیچ شو اینی تایبت من هیا که هبی بو خو گورین و دوای برین نه پاک پیش مشت یک پیو سسا خومم گورین له بلا کارگی شیره منی این زو گرین بتا شید بله اشتغال پاکو خانو تندروز برواد بازانم ایوا اشتغال تندروز بتا شید مو اسا ان شاء الله یبین اشتغال بی و ام کارگی ام پیش او پر سری او کم چی بر ام یعنی ما بله چن جوری ماست ماست دو دو ماستا و پنیرو همو اوی که شیرمنی به کارگ برزان پرسیاری چی ولی کاله کارگ شیرمنی چی برم نه خوب کلر وقتی ما برم نه فرمو با برای کارگ برزان فرمو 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 زور سپاس
حاصلن خۆتان گۆڕی؟ باشە، زۆر باشە. دەی فەرموو چیم کرێ ئێوەش لەگەڵ من ناتوانن بیکەن؟ ئێمە یەکەم جاری این دێرە دێرە بەم شێوەیە دەستمان نینە بێ ئەڕۆین تۆش عینەن من بە عینە شێوە دێرە ئەمە ئاو هەیە دەچیتە پێشێ لەولە ئەوەی کیان بزانم وەرە ئێرە تۆش بە عینە شێوە بچیتە پێشە لێرە دەستی شووی بەڵێ جا لێرە ینە مەرحەلەیەکمان ماوە کە تەحکیمی دەستمانەکەین باشە جا هەر بە عینە شێوە ینە ئێرە ئەمە تەحکیمی دەستمانەکە اینجا بۆمانە کاتۆ ناکرێتەوە بەڵێ هەتا ئەوە نەکەیت ئێستا جارێکی کە بیکە ئەوە سەوسە بێت دێوەرە وەرە سەوسە بێت عینە شدە و گڵۆپە سەوسە بێت فەرموەرە یینە ئێرە هەموو لەوێشە بێت دەستی بشۆی یینە ئێرە لێرە یەکسەر شوێنمان هەیە شوێنی تایبەت کە دەستکێش لە دەستەکەن ئەو هینا نیشانەیاتێ و عینە شدە و کەمامەمان هەیە ئەڵێ دەستەرگەریەکە ڕێک وایە ماس زۆر حەساسە لەبەر تۆ بۆنیتە وشتانە ئەخر مخۆ من کە ئیش ناکەم بکەینە ناو قاعەکە تەمان ئێمە بەرپرسمان هەیە بەرپرسمانێک کە ئیشەکان تەوسیعکات هەر کەسە و بۆ ئیشی خۆی ئەمە ئەسیزەکانمانن هەرێکە لە ئاچیسی ئیشی خۆیەکات خەمانیتر ئەو کەسەی بەرپرسە لەم قاعە دیاریەکات کە تۆ ئەمڕۆ لەکوێ ئیشەکەی ئەو لەکوێ ئیشەکات بەرپرسەکە ئێستا لەکوێیە ئێمە ئیشەکانمان لەکوێی ئێستا کاکێ لێرەیە ئەتانبات ئیشەکان پێمانەڵت لەکوێی ئیشەکەی تۆ باشە بەس ئیشێکی قورسم بۆ بەسەر چاو ئەی کوشینە ئێستا ینە ئێرە ئەو کارتۆنانە ڕێکن یەکێکتان یەکێکتان لەسەر ئەو کارتۆنانە ڕێکن سەبەتە بێنن ئاوە بیتنن بۆی کارتۆنەکە لە ژێرەکەی ڕێک سەڕ نەبێت گا ئەێ بچین چاگرڵێ ئەمەبەرە بۆ ساخانە باز ئەبێت با زیاتر بەرزێتەوە با زیاتر بی بەر تا ئەوێ بی بە ئیتر ئەوە بۆ خۆی مۆڵبەتی خۆی هەیە لەوێ بات زۆر باش هەیە باشە لێوە داینە جەکەکە دەرکە بیخەوێنە جەکە دەرکە پەلەمەکەم ئەو جەکە بێنە کاکە و باێتێکی تر تەواو بۆەوە بەرنە سارخانە وەرە کاک رابە بامە بێنم یەک دەتا ئەو باێتیان بۆ سەر خەنجابی بە چیترمان هەیە ساگای تاری باش دەکەنێک ئەوە ئەو عەربانە بێنە هەلیوا داینە زۆرڵۆ سەرەوە داینە فێڵێکی باشە ڕێکوتێک بە هەرێکە لە شتەی لە شوێنی خۆی ڕاستە ئیتە خۆت هەوشتانە ئیشانە کاتە بەرچاو دەبێت ڕابێ لەگەڵ ڕابەرجان ماسیحەکە هەڵگرە ئەوە
جوان پاکرەوە ئەرێ. بەشەی دیارکەی چی پیاکەی تۆ لە کۆ ئاوەکە بێنی و ئاوەکە ئەوە دیارە ها ئەوە تا ئایرەوە ها ئەوە جوانە ئەوەش باش شوێن پێ هیچ پاڕاستە ئاوی بۆ بێنە ئەوە نابێت ئاوەکە لە کۆ بۆی بێن ئاوی بۆ بێنە بڕە خێرا و فۆن دەبێنە ئەوە پرژێنێکی بکارێنا کاک ڕابەرە و جیازەش شارزایی دیارەبێ و جیازەش سیایی پی پێڵێ بۆ کاتی پاکردنەوە تەنکیەکە کاڵیە بێ مەخزەنەکەی کاڵیە بێ ئەشهۆردرێت بە سێ مەرحەلە یەکەم جار بە ئاوی گەرم دوایی بە ئاوی سار دوایی بە ئەسید ئەشۆرێ بە سێ مەرحەلە ئەشۆرێ ئۆتۆماتیکیە بە چی چی ئەشۆن سوود و ئەسید و ئاوی گەرم پێشەوەی مەخزەنە پێشەوەی تەنکیەکە شیرەکەی تێکەین بەڵێ بەو سێشتە ئەشۆردرێت تاقیم ئەکرێت لە دوای ئەوەش کە خاڵی بۆ ئەجا تاقیم ئەکرێتەوە ئیتە کە دوو ڕۆژ خاڵی بە ڕۆژە خاڵی بێ کەشمەندیەکەتەوە یەکسەر تاقیم ئەکرێت زۆر باشە ئەمە سیحەکە لە شوێنەکە دانە ئێستا منەو پێڵاوم لە پێکرد بۆی بە ئاسانی ئیشەکانم ئەو هەم باشتر ئیشە چونکە نەجاراوی گەرمە بژن بۆ پاکردنەوەی دەستگاکان خاچە ناسووتێت کاتە بە ئیشە ئێستریلەکە بێنین حەزەکە تۆ بەشی سەرەوە بکە من بەشی خوارەوە بکەم سەرەوە باش پێرە ئیشەکان بۆ جۆرە ناڕاکە منە ئێڵام لەبەرەوەی هەمووی بە ڕۆبۆت ئەکرێ خوشارەزایەکی وامان نییە من و ڕابەر لەبەرەوە بێ چاوەڕێ بکەین دایمە کەسێکمان لەگەڵا بێڕێنماییمان کات ئەگەر جم بێڵە منە بێ بخۆم بۆسم چونکە نازانم چی لێرێ هەمووی ڕۆبۆتەکان ها کامووی کارەکات دوای هەموو ئیشێکیش پاکەکرێتەوە حەز دەکەم بزانم ڕابەر جێی چۆنە جام تۆ زۆر شارەزا بووم سریع بووم بە ئیشەکانمان بێنە وەرە قاپە ئەوە بەرە بۆ ئەوە باشە با من ئەمەیان بکەم چونکە ئەرە کردوومە دوو ئەمەش بۆ ئێرە چەندە گیان ئەوە بەرە ڕابەر وەزاو چۆنە خۆشین خیاسەکەی و گۆڕی خۆشین گۆڕی و خیاسەکەی بۆ ئەمە یەک دانەبەن بەم بە شەنگە خان با بیکات یەک دانەبەن بە شەنگە خان بیکات پاشان سەری ئەوەیە ئەو شتانی کە من ڕشتم ئەبێ خۆم پاکیکەم هەموو شوێنەوە شتێکەکەی بێت شتێکی کەینتی بەڵام بە کامێرەمانەکە مەڵەم زۆر ئاگادار بە زۆر خلیسکە بامە زۆر زۆر خلیسکە ئەو کەستان یارمەتیم نایەن ئەی نای شوێنێوەش بەڕاست
اشمن بم دزگای اویان ماوا اوار لکرا جون تو با تمایی چی بکی؟ اما اکی نو شونی خواهی بین او با بستا بندی وقت امریکا نگوزنو به پیوی که ایشان به بیا پی نوی منه ما با من نزانن از زیتی خومو کسی ده پیش را یکی شد پس با رابر نزانه تو؟ هم ازم با بینم؟ هم برزه جرال دستان تحقیق کنن، دستان پاکنه و خب زن قد نه ما، لبری ما به جدی قرصه او نه، زور زور اصانه لبری تو راتوی طبعا، هموی شرابه ایت اصانه ایش که لسری بردوان بوی؟ جسم رای لسر او ایشا خب حزاکم هر روزو ایش تحقیق ما هموش تبکی خوشه بزنم لکوت هیه به چی ایشه که و انیشه ما حزم لیه بد همو ایشه بکی خوش غبرم سر خمسه رابر رابر جو چونا زور گرم گرم کان تهرنیا منو آنم کر خورس نبو نه باش بو چن ایشه تا اما که داگر سیر من شانگه دیار نما چند نیشه تاقی کرده؟ والله سه سواری، جوانی که اکتا؟ دو سه ایش من تاقی کرده چهاره مشانگه به تو؟ چهاره وزیلی به نوا، بیگره رو، بیگره رو، بیگره رو دست خوش هست بیر نبی، او یک توزاتم بوله رابر، او یرمتی میا چهاره او کرمندم به تو نبی چی؟ نبی دندری بایی آه، اوکی، اوکی بره، از نبی رو بابا زور باش بو نه خیر پی نکرا خوم یرمتیم یا تو لکوی ایو خطر من زور زور باشم او زور لهم راز بیا باشیش چون رکی خم امانه باب خیره ایو و انجام کرتونانه الویا لبن پایکو اوه سبتکا وره کاغه اوه جنبو وره اما لمازم اوه برا تازکه اوه که ساعت زور باشه نابی نابی بدم او خونه باکس او بیو باکس او نابی اه یک جار لبرد است هایی که میتونه خود بیت نه حالا سری. داری لتانیش تی دنبنیم باید نکه. بله بله. بودیو بودیو. رابر با آواش بخیر لای شون هر چی تو شونی خویه. همه این؟ نه آوا آوا بله. بخیر لای آوا. رابر ایش کردن خوش ها؟ والله ایش بدال نیای او خوش ها. اگر او ایش نکات ازانه به ایشی چند نخوشه گرنگه انسان هر بزولت دائمه ایش بکت ریزیک تریش دانه ریزیک تر چکش زوره زور باش که با اکره اگر همه شلوشی ها تو زبان امانه چین همه همه ماستی جاموسی تی یک داره ماستی اگر تی یک دو چه زنه او نلو نگه بلا همه ایپس نتو نسان تو زه شلوشی ها ایپی و یه ریکی کرو با شنگا است از دیایی ها چه شینیا؟ دباش است چیا کات؟ است دزگاه کمان؟
دارن لبر سیتی ایش پاشی کاتا و دو اوکیش من پیکر قاف کن لیرا و آرون بو اما لیرا و شیری تیکت لیرا کشیده کی تیکر بروی جور جور گرما من دسم بین کرده و کوی شیره که زور زور با پاکی به تو بروا من به دسم تعقیم کما لیو شیری تیکت لا اسبو اوه لیو خوی لی بودانه اما اکات سر قاپا کن اوان هیترا گرمی اکات که گرم بیم اما کب سکا با قاپا کن نوا لیو و اینره بو او نقال سوزا چه تسر میزه کن دور باشه من اسبو دست بینا کن زر لیو سی آی پی بکرد سی آی پی طوابت ما کو تعقیم کردنه که تعقیم یکه لپیش ایش بکن فات پیش اوی هر قطوی یک ماستی ته یا شیری ته بکره به جوابم جوره تعقیم کره همو که ته اما دوباره اکرنا یعنی او ماسته ایول لبازار به آسانی دستانه که اجلن گریانه بم جوره برمه هیمن به زور زور بگرانی فروشم پر عیبا ما چیه لعاز توانی منا نکه بسر ما بو خاطری پیغمبر یکم جاره و نمال گر دعای کردم بو نه دعای کردم بو دعای بو استفاده که ایبم تمام اوه زور بین تلکاتی شکردنا بسمان نکه جوی اوش دانیه به سرمیزه که پاک گیده او خانمو از عملی نزده و ایشی ایش بکم نبا خواخم دی نزده می کار کردیم روی تن تاو بو تاچ در اوکانیان تن بو که امضا این شکر چون بو چنه ما دو بو نیشتن چون کرد و این شکر تن رکو بگو بیان تاچن این شکر تن رازی بونم رو بزاری لگوی اول سنگانم با تو که که تاریش بو دور باشم دستیش من پیست بشوی بایی دستیش شوی خلا مغزم بو یا بو یا مابر لبر چی دستیش لدستان با؟ لامغزن ایشی مغزن مگر باید لامغزن کارتون این اکلی به دست کرد من رو شنگه لگل توی آبو بله خوش نام شنگه یه رو خانم رو شنگه لگل توی آیشی کرد و آبو سون بولی رازی بوی لشی سخ به زیره بو زو فیریش تکانه بو بسته زه زو هیلاکه بو زو هیلاکه بو لشی سخ به رانه هاتو به ایشکه بلان اگر بردوان به رایت خوشیلی کم زور من دو بود و با اوامون خانمان ایشی تیوانی هم با نکره بس این حتا کم موابن که بتوانم نه او جه ایش کن مالا خانم دیره که زور باشی شکن راستا من لانه ایلاغ بو بردم بلا اوان ایلاغ نابن زور زور اصای ایشکا چون که راحتون هیچ یوازی اگ نابن دیره هم قصیم بس بطنها با تو نبو با والله من امرویشم کرد با زوری لازم بود. ماسی حلیانه که ملاحظه مبوه هم مشتقان ریپو بگو. راسته. بس ملاحظه من لسه ماسی حلیانه که هر ماسی حکم به خیلی آده. بدسته گو که بدسته نعده.
Pasukan niye? Vade esamın başlarım ya rabır başlarım. Ben o kalıştakani yamı razıyım. Ma çekim piye udi ektere iyice. Sen ama hale yani kal. Desi hoş be, müzörle razıyım. Desi sağ be, müzire keke müzör be tolgu. Zükere bu. Kaktar, ya vas fakim nişke be hakim nakri. يعني باي باري امروي روجاني امروي حقيقي فاركي حواكي طبعا طبعا قاعده من امر باشتر شي سهله نعم هي جار باش قصناك ما قصناك مو شهر طالها نعم وين تليني بو كل سنه برنامج واش مام بو بينه هيا ما وابي دوس باس لاتاك ما نجبت كاك مرحبا دوس باس داك تار مبورا رو خوش حال بو دوس باس تاو غني دوس باس بينا راني عزيز جشتينا كوتاي برنامج مان تاع برنامج كي كوتا ايش کاری که خوش فاتن دکم. خوش فاتن دکم. درست باز. خوافیز. خوافیز.